که وک ایروده اول پنج ریبندان سال 1329 یا روژی هاو بری سال 1951 یا زاینی و سقط دوله سرک وزیر وی چاخی ایرانی لطمن 7-8 سالی دا کوچا داویه کر و سقط دوله لدما سرک وزیری خدا به ورگرتن رشوت لانگلستانی رازی بونا خادگل رکفت نامه سال 1919 ایان کره بو لگوری وی رکفت نامه سال 1919 ایران دی کفته بند دستلاتا بریتانیایی ده. لروژه چی و گمرو دوله سالی 1358 هتاوی برانبر به 1908 زینی یکم هول جردنکانی سرو کماری ایران دوهای شورشی گلانی ایران بره و چو که پینز کز بناوکانی دکتور ابوالحسن بنی صدر دریادار دکتور احمد مدنی کرمانی دکتور حبیبی دکتور سامی و داریش فروهر به دوای یک داد دنگی یکمیان هیناو بنی صدر بو بسر و کماری ایران. در روژه که وک ایروده اول 24 ژانویه سال 1924 یا زاینی هاو بری سال 1302 یا روژی سرباره وصیت نامه یا لنین سی روژان پشتی کوچا داویه یا لنین نوی باجر سن پترزبورگ گهورین او کرن لنینگراد. لروژه چی و گمرو داوله سالی 1939 زینی برانبر به 1317 هتاوی لاکامی بوملرزه چی به هز لولاتی شیلی زیاسر ل 30,000 کس جانیان لدزده. دنیا منم سوتابی، می‌پرسم که لاست
شاود تا کی نامی بر حتن نهی نیت بی شاود مردم بدوا به آگاهی وقتا بمرم نتاود مردم بدوا به آگاهی وقتا بمرم نتاود نبی شیرین نبی دلاری آوان نبی نبی شیرین نبی دلاری آوان نبی چون نبی باید جاری روی دلم آورد چون نبی باید جاری روی دلم آورد رحمة وروح
رزانی بندی سخما بنجی نرمی برد بودو گما رزانی بندی سخما دسی بردو بعیش ویدوا دریه نامان جیتابا دسی بردو بعیش ویدوا دریه برچمو بسکا کالاکی زرنگ او خرنگ ای هیا ساکی برچمو بسکا کالاکی گردن برس کل مالاکی خم قربان ورد خالاکی گردن برس کل مالاکی خم قربان ورد خالاکی لنجاكا برحمة وروح دريكا وكوسسكا لنجاكا برحمة وروح دريكا سریع و ریکانی ستی وک من بقربانی لندی سریع و ریکانی ستی وک من بقربانی گفتو گو سوزونی آنی دل شیدابو بوچاوانی گفتو گو سوزونی آنی شیده بو بچاوانی و کسس که لنجاکا بی رحمه و روحم دریاکا و کسس که لنجاکا بی رحمه و روحم دریاکا
بینەرانی هێژە و خۆشەویستە و کاتتان باش و سڵاوی پڕ لە خۆشەویستی ئێمەتان لە تیشکاوێژی تیشک تیڤیەوە پێشکەش حوتویەکی دیکە و لە ئێوارە شەمەیەکی دیکەدا ڕاستەوخۆ لە پاریسی پێتەختی وڵاتی فەرەنسەوە دێینەوە ماڵەکانی ئێوە سڵاوتان لێ دەکەین و ئاواتیەوە دەخوازین کە حوتویەکی پڕ لە سەر و دڵخۆشیتان تێپەڕ کردبێ ئەم حوتوەش بەشێک لە ڕووداوە گرنگەکانی حوتو و بە بەشداری چەند کەسایەتیەکی بەڕێز تاوتوێ دەکەین بەبیرێوەی خۆشەویست دێنمەوە کە حتمەن سەرنجی و تێبینیەکانی خۆتان لە هەمبەر مژارە جۆر بە جۆرەکانی تیشکاوێش کە ئێوارانی هەموو شەمەیەک ڕاستەوخۆ حەول دەدەین پێشکەشتان بکەین بۆ ئێمە بەڕێ بکەن حتمەن ئەو تێبینی ڕەخنە و ئەو ڕێنوێنیانەی ئێوە دەتوانێ یارمەتیدەری ئێمە بێت بۆ تێر و تەسەلکردنی زیاپتر تێر و تەسەلترکردنی بەرنامەکانی تیشک تیڤی وهەروەها تیشکاوێژی خۆتان ئەم حوتوەش بەشێک لە ڕووداوە گرنگەکانی حوتو پێکەوە تاوتوێ دەکەین بە بەشداری بەڕێزان هەمزەی بایزیدی کادری دێرینی حیزبی دەموکراتی کوردستان و نوێنەری پێشووی ئەو حیزبە بۆ کۆنگرەی نەتەوەکانی ئێرانی فیدراڵ هەروەکو ئاگادارن لە چەند ڕۆژی ڕابردوودا پاش بڵاوبوونەوەی وتارێکی داریوشی هوماین و هەروەها بانگەوازی ئەوەی کە گوایە کۆنگرەی نەتەوەکانی ئێرانی فیدراڵ کە وەکو ئەلتەرناتیڤی داهاتووی کۆماری ئیسلامی ئێران لە ئێراندا ناوی لێ دەبرێ ڕێبەری کوڕی شای قبول کردووە و کوڕی شاش فیدرالیزمی بۆ داهاتووی سیستمی سیاسی ئێران پەسەند کردووە و قبولی کردووە بەڵام دوایی کۆنگرەی نەتەوەکانی ئێرانی فیدراڵ ئەو بەیاننامەیەی بەرپەرچدایەوە و قسانەی داریویشی هوماینی لە بەیاننامەیەکدا لە ڕاستیدا ڕەت کردەوە ئێستا بابزانین لەلای ماڵپەڕ و سایتەکانی کۆماری ئیسلامی ئێران بە فەرمی ئاماژەیان بەملایەنە کرد و هەروەها چەند ماڵپەڕێکی کوردیش هەر لە خزمەتی ئەو سیاسەتەدا برەویان بەم قسە و باسانەدا ئەوە بڕگەی سەوباسی ئێمە لە تیشکاوێژی ئەوڕۆدا دەبێت لە بڕگەی یەکەمیدا و هەروەها بڕگەی دووهەمی لەگەڵ بەڕێز دکتۆر سورەیای فەلاح سەرۆکی کۆمیتەی پشتیوانی لە ژنان کە لە چەند ڕۆژی ڕابردوودا لە بەشی هونەری زانستگای کالیفۆرنیا لە وڵاتی یەکگرتووەکانی ئەمریکا کە چالاکی هونەری ئەو زانستگایە ئەو ساڵ تەرخان کرابوو بۆ ڕواندا فەلەستین و کوردستان لە پەیوەندی لەگەڵ ئەو چالاکیەدا و بەشداری هندێک لە ئازادی خوازانی کورد لە چالاکی هونەری زانستگای کالیفۆرنیادا لەگەڵ دکتۆر سورەیای فەلاح لە لۆس ئانجلسی وڵاتی یەکگرتووەکانی ئەمریکاوە دەدوێن بڕگەی کۆتایی ئەم حوتوەی تیشکاوێش کتوبێژێک دەبێت لەگەڵ بەڕێز مەجیدی حەقی ئەندامی پێشووی جێگری کۆمیتەی ناوەندی حیزبی دەموکرات و هەروەها چالاکی سیاسی ئەویش سەبارەت بە ڕووداوی دوی ڕێبەندان و جێگە و پێگەی دوی ڕێبەندان قسەمان بۆ دەکات لەگەڵ تیشک تیڤی بمێننەوە و سەرنج بدنە قسە و باسی بڕگە جۆر بە جۆرەکانی تیشکاوێش ئێستاش بەڕێز کاک هەمزەی بایزیدی تێکۆشەری سیاسی و نوێنەری پێشووی حیزبی دەموکراتی کوردستان بۆ کۆنگرەی نەتەوەکانی ئێرانی فیدراڵ لەسەر هێڵی تەلەفۆنی تیشک تیڤیە بەڕێز کاک هەمزەی بایزیدی بە گەرمی بە خێراتنتان دەکەم و بابزانین بەڕێزتان وەکو چالاکێکی سیاسی پرسی یەکگرتن و لێک نزیک بوونەوەی حیزب و ڕێکخراوە سیاسیەکان بە ڕوانگەی جۆراوجۆرەوە لەسەر پلاتفۆرمێکی هاوبەش پلاتفۆرمێکی ڕوون و شەفاف چۆن دەنرخێنی سپاسەت دەکەین کاک ڕەحیم ئەمیش سڵاو ڕێزم هەیە بۆ بینەرانی تیشک تیڤی خۆشەویست و بەڕێز و هەروەها لەو فرسەتەش کەڵک وەردەگرم پیرۆزبایی شەستومین ساڵوەگەری دامەزرانی کۆماری کوردستان لە مەهاباد لە هەموو بینەران و خەڵکی تێکۆشەری کوردستان و ئێران پیرۆزبایی دەکەم شەستوسێ هەمین ساڵ وەگەڕ دیارە تێپەڕبوونی زیاتر لە شەست ساڵ فەرموو کاکەم زێ عەرزت بکەم لەسەر ئەو بابەتەی کە ئیشارەت پێفەرموو ڕاستە ئێمە دەبینین لە ماوەی سی ساڵی ڕابردوودا بەداخەوە پراکەندەگی و پەرشوبڵاوی ئەپۆزیسیۆنی ئێران بۆمان دەرکەوت کە پەرشوبڵاوی هیچ قازانجێک و شتێکی باشی بۆ ئەپۆزیسیۆن پێوە نەبووە ئەقدامێکی کە چەند ساڵ لەوەی پێش و ناکرێ نەقشی حیزبی دموکراتیش لەوەدا لەبەرچاو نەگرین ئەوە بوو کە پێکهاتنی کۆنگرەی
نەتەوەکانی ئێران بوو کە بەڕاستی دوای کۆنگرێی 13 دەتوانم بڵێم یەقدامێکی تاریخی و بەنرخ بوو هەم بۆ نێوخۆی کوردستان هەم بۆ سەراسەری ئێران. ئەوە خۆی لە خۆیدا نمونەیەکە کە دەکرێت چ بۆ ئەوڕۆ چ بۆ ئایندە ئەپۆزیسیۆنی سەراسەری بەگشتی چاویان لەو مەبەستە ببێ کە ڕزگاری و ئازادی و دیموکراسی لە ئیتحاددا زووتر وەدەست دێت تاکو پەرشو بڵاوی. بێگومان کۆنگرەی نەتەوەکانی ئێران کە منیش کادرێکی حزب کە چەند ساڵێکی لە سەرەتای دامەزانیەوە لەو کۆنگرەدا لەگەڵ حزابی سەربە نەتەوەکانی دیکە ئیشم کردووە، کارم کردووە، هەوراز و نشێوێکی زۆری پێواوە، بەڵام لەسەر یەگەگەر کورتی بکەم و نەتیجەگیرێک بکەم بوونی ئەو ڕێکخراوەیە توانی ئەوە ئیسپات بکا کە لە حاڵەتێکی ئاوادا هەم بزوتنەوەی سەراسەری لەلایەن دەرەوە و ژوورەوە خەڵک تەوەجۆی پێدەکا، هەم لە نێو خۆی ئەحزابی کوردستانیشدا جێگای سرنج بوو. بێگومان شتێکی ئاوا هەم کردەوەی منفی هەیە هەم کردەوەی مثبتی لە دوودادی. ئەوەی کە کردەوەی منفی هەرزت دەکەم ممکنە زۆر لە ناحەزان و یا ئەو کەسانێک کە بدژی ئەو ڕەوتەن پێناڕەحەت من لەو یەکگرتنەی کە خۆی لە خۆیدا شتێکی مثبتە. وەلایەکی دیکەشەوە خەڵکی کوردستان یا خەڵکی سەراسەری ئێران نەتەوەکانی دیکە ئێران بە حقیقەت لە بوونی شتێکی ئاوادا ئیسهاری ڕزایەت و بەرحاڵ بۆ ئایندە بە چاوێکی ئاواڵەترەوە چاولێ دەکەن. ئاخیرەنیش ئەوەی کە فەرمووت شایعاتێکی ئاوا لەسەر هەندێک سایتی مەسئول یا غەیرە مەسئول بە چەند زاراوەی جۆراوجۆر لە چەند منبع ئەوە بڵاو بۆتەوە، بە حزورت کە عەرز بکەم دەمەوێت دو نوکتەی ئیشارە بکەم لەوەدا. یەکیان ئەوەی کە کۆنگرەی نەتەوەکانی ئێران هەر لە سەرەتای دامەزرانیەوە لە سەرەتای ئەوەڵین پرۆتۆکۆلی سیاسی خۆی کە دایبە دەرەوە ئەوەی ئاماژە پێ کردووەکە بۆ گەیشتن بە ئامانجەکانی کە دیموکراسیە، بۆ گەیشتن بە ئامانجەکانی کە وڵاتێکی دامەزرانی وڵاتێکی فدراتی و لە چوارچێوەی ئێرانێکدا پێویستە هەموو ئەحزابی ئێرانی لە هەموو تەیفە جۆراوجۆرەکان، هەموو کۆمەڵگا مەدەنیەکان، هەموو هەر نەوە ئۆرگانێک کە نەقشی لە ئاڵوگۆڕ لە وڵاتدا هەبێ پێویستە ئەوانە لە دەوری بەرنامەیەکی حەدی ئەقەل کۆ ببنەوە و بۆ ئەو مەبەستە تێبکۆشن. پێم وایە کۆنگرەی نەتەوەکانی ئێران تاڕادەیەک، ناتوانم بڵێم بەباشی، ولی تاڕادەیەکی بەرچاو لەو کارەدا هەنگاوی هەڵێناوەتەوە و توانیوەتی لە ماوەی ئەو چەند ساڵەدا دەگەڵ بەشێکی لە ئەپۆزیسیۆنی سەراسەری ئێرانی بەشێک لە شەخسیات و ئەوانە کۆبێتەوە لەو بارەوە مەسائلی خۆی تاوتوێ بکە بۆ ئاگاداری جەنابیشت و بینەرانی بەڕێز. خۆ دانیشتن یا هەر تەماس و هەر پەیوەندێک لەگەڵ هەر تەیف و شەخس و گروپی سیاسی و کۆمەڵایەتی بێ دال بەوە نیە کە لە هەر دانیشتنێکدا ئەوە تەبدیل بە ئیتحاد دەبێت، تەبدیل بە ئیتلاف دەبێت و تەبدیل بە هاوکاریەکی نزیک دەبێت. باشە کاکەمزا، دوایین پرسیار لەو بڕگەدا بێنی نەگۆڕێ، ئێوە کە ماوەیەکی زۆر لەگەڵ کۆنگرەی نەتەوەکانی ئێرانی فیدرال کارتان کردووە، با بڵێین ئێستا دیارە سەڵتەنەت تەلەبەکان و شاخوازەکان ڕەوت و ڕوانگەی جۆراوجۆریان هەیە، ئەوانیش یەکدەست نین لەناو خۆیاندا، دای بنێین نوێنەرانی سیاسی گەلی کورد، شاپەرستەکان یا سەڵتەنەت خوازەکان باشترە بڵێین پلتفۆرمێکی سیاسی بۆ داهاتوو ئێران پێشکەش دەکەن. لەوێدا هەم دیموکراسی ڕەچاو دەکرێ، هەم دابینبوونی مافی نەتەوایەتی. بە باوەڕی ئێوە بەرسڤ و وەڵامی گەلی کورد یان نوێنەرانی سیاسی گەلی کورد دەبێت چبێ لە حاڵەتێکی وادا؟ چی ئیشکالێکیە کە هەموو تەیفە جۆربەجۆرەکانی ئۆپۆزیسیۆنی ئێران لەسەر پلتفۆرمێکی هاوبەش ڕوون شەفاف و ئاشکرا ڕێبکەون؟ و ئەمە بۆ دەبێ هێندێک لایەنی کوردی یا هێندێک ماڵپەڕی کوردی کە لە هێندێک لایەنی کوردی یا هێندێک دەستگای ڕاگەیاندن دژی ئەم پێکاتەیە بن، دژی ئەم دیاردەیە بن لە حاڵەتێکی ئەوتۆدا کە بە قازانجی کۆماری ئیسلامیەوە دەبینی کۆماری ئیسلامی کە بە هیچ شێوەیەک باز لە یەکگرتن و مافو ئازادیەکانی خەڵکی کوردستان و ئۆپۆزیسیۆنی ئێرانی ناکا، حاڵەتی وادەقۆزێتەوە و زۆر بەرین قسەی لەسەر دەکا، ئەویش وەکو دەوترێ بە شێوەی چاواشەکارانە. تکایە فەرموو. البته زور جوانت فرمو کاک رحیم، البته او سوال باشتر لو کسانه بکن که ناحظ دروان نمثل اکان و خواهن جواب بدنوا
بلام اوری من هر دانشتن هر اطلافک هر شتگل هر زمینه یک دابه دتوانی بلین جهتی مثبتی هه جهتی منفی هه و هموش بچاوی منفی نبی چاولی بکره اما اما اگر مبارزه و تیکوشان لکردستان دا بو ماف دکین به نظری من اگر مافی ملتی کرد یا گلانی دی که ایرانه لهر نوع نظامیک به هر نوع نویک حتی اگر تصفیه به وجه بجه بکره حقوقی بشر و دموکراسی پارسگری دی بکره خومش دگل شکل و نیز دگل شکل که مبارزه یا بو شکل که مبارزه نکین اگرش امرو کانه اپوزیسیونی ایرانی چه راست که بلین چه چپی زور چپه که بلین اگر به شیوهگ لشیوکان دوین حقوقی گلانی ایرانیان یا به شیوهگ دموکراسیان بردو تجر علامتی سوال او رو کانه بوخیان دابنشن باسی حقوقی قومی یا باسی حقوقی نتوییب کن بش به حالی خوم و پیشم و سیاستی کنگری نتوکانی ایرانی شره و دخوازه هیچ مشکلیگ لو رگا دانا بینه اگر دوین او بند و صدانه لرگای اتحاد و اطلاف دهب و او رو کانه نمینه ام پیم وایا اگر کس یا کسانی چیش بیان هوا او مسئله اگر چکولش بی او بزلو زقیب کن و برحال بشوی اگ دا بیش کنن که برای اتحاد ضعیب بی بای قطیج کومشیان بر روکی دیموکراسی نکردو و بو خوشت فرمود که استا کنگرین توکان ایران هفته پیش و اطلاع یکی صادر کردو دیارا بداخوا او را گیان ناوی کن راین گان بو که اطلافی چی واپی کاتوا به سرپرستی شاهزاده رضا پهلوی دبین حتی منابع خبری کش لهیچ کامیک در ذکر نکره و زیادتر وکو شایع و تبلیغاتی که بیمورد بوا بلام دانشتن آلوگوری نظر دگل هر کسو هر شوینه و هر ارگانیک بیه که بتوانه کمک با اتحال سراسری ایران بکرد کمک با روتی دیموکراسی بکرد شتکی بیزیان و وزورش باشه وقتا لیگ نزیگ بونوی او ریخ راو برحلست کارکانی کمار اسلامی ایران دتوانه درز به شوشه تمنی او رژیم بده و اوش دی نگرانی بوده صلات اسلامی لی ایران ده بله بگو من بونی اتحاد اولا پیموانه هیچ رخ راوی اگو ملتانه که لدنیا در رزگار بونه کس بتوانه اتوانی بی سازمان اگ بتنه رزگار بوده اگر چاوری بکین او نتوانه همو اتحادیان هبو همو جپان هبو یا نوع اگ اطلافیان هبو بگو من شتیکی اوا ترس و وحشت پیدا دکه و زور کسی لو باره و نیگران ده بند بله برای از کاکم زی بایزیدی چالاکی سیاسی دانشتوی لندن پیتختی ولاتی بریتانیا گلک سپاس بو اوی هرچند کرد ماوک کرد بو دیسان لگل من بوی سپاس استاج دا چین لس آنجلس لولاتی گرتوکانی امریکا بابزانین برس دکتر سوریای فلاح سرپرستی کمیته جنان مافی جنان یا کمیته مافی مروف سبارت به بشداری هندگ لا چالاکان و تیکوشرانی کرد لا چالاکی هنری زانستگای کالیفورنیا دا که او سال ترخان کرد بو با رواندا فلسطین و کردستان چه زانیاری چی نویل لای برای از دکتر سوریای فلاح لگل منی بداخوا تا استان من توانیو پیوندی با برای زیانو بگرین حول دادین که اگ مجیدی حقی ور بگرین با اوی کت بله بخوشی و استا برای از دکتر سوریای فلاح من لگل او کتستان باش بخیر بین بابزانین چالاکی هنری زانستگای کالیفورنیا که ترخان کرابو با رواندا فلسطین و کردستان چون در باز بو برای دکتر سوریای فلاح بخیر بین زور سپس بسپس سورز بو کتی که ترخان تان کرد که بسی ام کنفرانس بکرد کنفرانسی زانکوی هنری کالیفورنیا حوته را بردو با پینج روش بردوان بو ام کنفرانس بشیل پروگرامی سالانی زانکوی هنری کالیفورنیا به نوی هنر لیک دنیا دایا که امسال تمی اصلی خوی به نوی دایکیتی و تک حالچون یا انقلاب داناو لبیدا به گشتی لسر خلقاندنی رگی نوی به دست دایکان و جنان لکاتی شر تک حالچون و پش گرانکاری لرگی چالاکی مس روایتی و هنر لکولی نوی بو لوانه بو زور کس جی پرسیار بکا گرنگ بوری امباسه چیه بو چی بشداری و زنیاری لم کنفرانس دا زور گرنگ و برچاو امسال بوچی برنامه امسالی زنکو و پرانگو دیار بو زور کسیش لسری پرسیاریان بو کنفرانس که براستی کنفرانسی که گوره بو به هوی اوی که پروژه که گوره به نوی جیانی زیاتر لکولینوی جنساید و نسل کشی و لسر نسل کشی او نتوانی و گیرو کشیان هیا بو ناستندنی جنساید
چاکردنەوەی خراپیەکانی پاش جنۆساید و بەرگری کردن لە تکراری ئەم جنایەتە مێژوویانە کە لە بەرامبەر نەتەوەهایەک وەکو ڕواندا وەکو فەلەستین و لە ناوچەی کوردستان کراوە و ڕوویداوە. ئەم پرۆژە توانی سەدان لێکۆڵەر و مێژوونووس و هونەرمەند و چالاکی مافی مرۆڤ لە تەواوی وڵاتەکانی دنیا لە دەوری خۆی کۆکاتەوە بەم بۆنەشۆ لە کەپتوان لێک تیم فێر بن و ئەو کاتیان بۆ بڕخسێ کە ئەو شتانی وا بە زەحمت بەدەستیان هێناوە پێشکەشی بە تەواوی نەتەوەکانی تر بکەن. زانکۆکەش پرۆژەکەی لە بینی ئەمریکا و ڕەواندایە لە ئەوەڵۆ دەست پێکرد کە بە خۆشیەوە ئێمە توانیمان بەشی کوردستان ئەم ساڵ بگرین. لایەنی دیکەی کوردی یا لە پارچەکانی دیکەی کوردستان چێ بەشدار بوو بەڕێز دکتۆر سرەیە؟ بەڵێ، لە گشتیدا بەشی کوردستان کە هەروە کە باسم کە ڕۆژی شەمەی ڕابردوو بوو کە لە لەندەن و خاتو چۆمان هاردی بەشداری کردبوو. لێرەشو لە ئەمریکاشەوە چەند کەس بوون کە بەشداریمان کردبوو کە دۆستی کوردپەرور و خۆشەویستی کورد خاتو نانسی بۆکانان بەشداری کردبوو کە ئەمریکاییە خۆی خاتو چۆمان هاردی هەروە کە وچەم بە و هەروەها قوتابی گەنج و چالاکی کورد کلارا مورادیان و هەروەها خۆشم بۆ بەڕێوەچوونی ئەم کۆنفرانسە ئیشمان کرد. لە چەند مانگی ڕابردووە کە لە گێر و کێشەی بەڕێوەبردنی ئەم کۆنفرانسە دابووین لەگەڵ ئەم زانکۆیە ئیشمانە کرد لەسەر ئەوە بۆ بەڕێوەبردنی ئەم پرۆژە هەموو جۆر یارمەتیان داین و بە باشترین بەشی ئەم کۆنفرانسەشیان هەروە کە خۆیان وێت بە وتەی خۆیان باشترین بەشەکەی بەشی کوردستان بوو. لە بەشی کوردستان خاتوو چۆمان هاردی لە کە لە ئینگلیزەوە بەشداری کردبوو وەک شاعر و لە کۆڵەرێکی کورد باسێکی تەرخان کردبوو لەسەر جنۆساید و نەسڵکوشی کورد و داگیرکردنی جنسی ژنان و بێدەنگی ژنان لە کوردستان و هەروەها ڕێگەی هونەرمەندان بەرامبەر بە ئەنفاڵ باس کرد. خاتوو چۆمان باسی ئەنفاڵکردنی کوردی بۆ بەشداریانی کۆنفرانسەکە بە جوانی ڕۆشن کرد و هەروەها چەند بۆیە و نەقاشی جوانی تایبەت کە بە تایبەت لەسەر ئەنفاڵ دروست کرابوو لەگەڵ خۆی هێنابوو کە لە کاتێک کە لە لەندەن ڕۆشت بوو بۆ کوردستان لەوێ لەگەڵیان ئاشنا ببوو لەگەڵ خۆی هێنابووی. هەروەها کلارا مورادیان کە قوتابی گەنجی کوردە دانیشتووی ئەمریکایە لە بواری نووسینیشە هەروەها مافی مرۆڤە لێرە زۆر چالاکە بە شانۆیەکی یەک نەفەرە وە گێڕانەوەی چیرۆکی درێژخایانی کورد باس و مەینەتی نەسڵکوژی کوردی کرد و پاشانیش لە ئومید و ڕێنوێنیەکی تازە بۆ داهاتوو بۆ کوردستان قسەی کرد. خاتوو کلارە هەروەها بۆ ئەو بەشدارانەی کە لە مێژووی کورد بێخەبەر بوون و یا لە وڵاتەکانی ترۆهات بوون بەڕاستی زۆر نەیانەزانی لەسەر مێژووی کورد چییە بڕێک لەسەر مێژووی کورد قسەی کرد و لە هەرچوار پاچی کوردستان. بەشی منیشکە لە بارحاڵ من لە ڕۆژهەڵاتی کوردستان هاتوون بەڵام دانیشتووی ئەمریکام بۆ ئێمە زۆر فەرق ناکە کە لە کام بەشەکانی کوردستان چون ئێمە پەیوەندی مانگ لەگەڵ زۆر کەسە بەڵام شرایەتەکە شاید بە هۆی ئەوەی کە ئەلان زانکۆکان هەنوو زۆر کەس نایانتوانی بەشداری کن بەڵام زۆر بەشێکی قورس بوو بۆ خۆی. من لە بەشی خۆمە توانیم کە لەسەر کۆنفرانسەکە لەسەر چەند شت ئیشکەم. هەوڵ باس و لێکۆڵینەوەیەکی قۆڵم لەسەر دایکانی کورد وەکو هونەرمەندانێکی تەبیعی و گۆڕانکارانێکی ئاشتی خواز کە لە بەرامبەری جنۆساید لە ڕێگەی خوێندنی لایەلایە بوو. ئەم باسە لای زۆر کەس لەوانی وا بەشداریان کردبوو زۆر شتێکی نوێ بوو بەخاتری ئەوەی کە لەسەر لایەلایە زۆر ئیش نەکراو کە چەندێک ئەتوانێ لە ڕۆڵی بێ لەوەی کە دایک بتوانێ باسی هەستی نەتەوایەتی و ناسنامەی کوردی و زمانی کوردی لە دایکەوە بۆ مناڵ لە کاتی شەڕ و گۆرانکاری لە ڕێگای خوێندنی لایەلایەوە قسەی لێ بکاوە لەوێدا لەو من باسی ئەو شتم کرد. چەندانە هونەرمەند و بە تایبەت هونەرمەندێکی ئازیز لە ئێرانەوە یارمەتی زۆری لەسەر نووسینی مانای لایەلایە و هەروەها تەواوی ئەو هۆنراوانە کە شاعر و شاعرە بەناوبانگەکانی کورد و گۆرانیەکانی مێژووی کوردستان و ئەوانی وا زۆری سینە بە سینە گەڕاوە بەڵام زۆر کەس نازانێت کێ نووسیبێتی ئەوانی بۆ نادن بەڵام بەهۆی وەزعەتێک کە لە ئێرانە هەیە پێویست نازانم ناوی بەرم بۆ لە زۆر سپاسی لە یەکەم ئەگەر گێژکەی لەم بەرنامەیە و هەروەها لەویا لە هەڵگێڕانەوەی زۆر لەو هۆنراوانە چون زۆریان زۆر بەلای منەوە زۆر گرنگ و جالب بوو کە ئەو کەسانی کە بەشداریان کردو لە کۆنفرانسەکە بزانن مانای ئەوانە چیەوە بۆچی لە ناسنامەی کوردی و لە ناردنی زمان لە دایکەوە بۆ مناڵ ئەفنیەتی هەیە
حزم کبزان هر بو بونو کلارا مرادیان زور یارمتی دام لحل گران و که بزمان انگلیسی باشی دوامی که ایشکم او بو که مالکی کردم دروس کرده بو که بیشکر که که ترحی بیشکر کش هر و هنرمندک لیران و بویناردم که لیر دروس من که بیارمتی که دوستکان من ام بشه بو پیشاندانی چونیتی بس راوبونی کردو هر و پیوندی بینی دای کومندال زور پیویست بو بشی سومی ایشکم او بو که بیارمتی هنرمندی که ارمنی که بناوی گریگور گزالیان که خوی با هاودردی کرد ازانه به بونه جنوساید کردنی ارمنی و کردو توانی من دانه بشی کلا دانه لایلای کردی پیشکشی بش دارکان بکیم و اتوان بلند که پرسیتان که بشکانی تو که بشداری کرد بو بشداری آبن جوره بو بلام کسانی که تر من لگل بو وکو خاطوری تن نیستن که خوی گالوریه کی وینه جوانی لجنانی کردانه بو ام خاطور نی ریتا خوی از سوریه بلام لناو کرداشیه و هروا روشتو بزور لکه وکانی کردستان و به حتکانی کردستان توانیویتی زور وینه جوان لجنکان بگره تو لیرش لچندانه وینه لجنهای مدرنی کرد گرتو ماپره کی جوانی شیه بناوی دقیقه فریز کراوکان یا یخ کراوکان که زور کسی توان بچن بیبین که گشتی لسرشنی کرد و بگورانی کردی زور جوانو دند روا نانسیش که هر وقت اول باسم کرد نانسی بو کنن چند دقیقه فیلمی که خوی لباشوری کردستان یعنی فیلمه که زور دریجه بلام چند دقیقه فیلمه که خوی دانا که پره که لباشوری کردستان دروسی کردو من توانیم یارمتی بم جی خوشحالی بو که توانیم به انگلیسی و حالی گرانم بوی که بتوانن کسانی که ایبین و فیلمه لجشنواره های املا و اولا و ولاتکانی تر بتوان لی تیب گن که امجنانه که لبه باسیانه کردو یا قصا کن چیان کتوا دکتر سریا دستکوتی بشتاری کردنی کرد لو جور کنفرانس و کاروکوبون آنه داده توانه چه به و چه بندور و شویندانانه که هی لسر بشتارانی او جور کنفرانس و کاروکوبون آنه براستی چون ام کنفرانس لسر فقط نقشی جنو جنی یعنی ببوره مبست موایه که ناساندنی پرسی کرد لتواویتی خویده تنیا رگای سیاسی روت و دیپلوماسی نیه بلکو لزور ریگا و لزور برگو بواری دیکش و دکره مروف چشه خلچی کردستان و آزار به اجمارکانی هناوی کوملگای کردستان بخلچی بیانی داره و بناسینه فرمو بله من لگل رای ایویا هم برای من لرگی لم ریگو که بتوانای هنر لپکنانی پیوندی قول و درش لبینی کلتورکان و ناسینی رگزی میجوی نتوکان اتوانین زور لسرناسانی مسئله کرد و مشکل و پرابلمی کرد لدنیای باسکین بخاطر یو بانگواز کردنی همون نتوکان بو ناساندن و هاو دردی لرنجو لکاتی رنجی کرد و رنجی تای او نتوانا و هر وها بمبستی برگری کردن لشتیک لداهاتو لوانی دوباره پیش بیتو ایشکی زور زور گرنگه و هر وها لم وکو چون لم کنفرانسه بو به واقعا درسه که زور زور باشه بو گشتمانو بو من خون به تایبت نخش و رولی جنان دایکان و هر وها باس کردنی امشتانه به تایبت شتیکی زور باشه که لپاشانه لسر بتوان لسر جنوساید و هر وها لسر نسل کشی و هر وها من لوی زور تاکیدم که لسر جندر کشی یعنی فقط ام دایکانی یا ام جنانی یا ام کسانه که بشتاری اوانن و ایانبه ام مشکل و مسائل برنن و ام کنفرانسان و باسی بکن و بتای دنیا را گیرن لطریق میدیا و لطریق ام زنکویان و اتوانن بمجوره مدلی که زور چالک بو خبات و راپرین و هر و کارهای ما فی مروایتی بن که اتلا داهاتو دا اوشتانه بسر نتوکانی ترانه اید جگای خویتی وکو دوائی من پرسیار و بین مگوره لسر قطابی لاو یا خویندکاری لاو کلارای مرادیان که کچی برازیشتانه کچی دکتر آزادی مرادیان و هر و ایوی برازا چه تأثیره که هبو و چه نقشه که هبو کاریگری بشتاری کردنی خوی پی ما به و سرطای چالاکی لو جوره کلاراشا چه تأثیره که هبو لسر خاتو کلاراش بله بشتاری کلارا به هینی خوی به هر وقت و باستان کرد خودی بشتاری او با عنوان دانه گنجی کرد لیره خوی زور برچاو بو بخاطر یو به راستی به داخل و زور لگنجه کن و گنجه کرده کن لیره زور بشداری نکن لشته کن برنامه های کیوه پروگرام های که لسر مسائلی کرده دیاره که
چندانه رخراو من هیلی را که لاوکن ایشه کن لسری بلام به نفرات زور کم نولم برنامانه زور کم بشتاری کن خودی بشتاری که او زور زقو برچاو بو و کسانه که لبه حتبون بشتاریان کرد بو به هوی اوی که شانویه کی تنیایی لبه رخست و به توانی او میجوی کرد و توانی میجوی جیانی خوی به عنوانی سمبولیک یا میجوی تواوی جنان و کچانی گنجی کرد لبیای بکشد به او خلکه پیان بله تو لگل یعنی قصه که به زمان انگلیسی به زمانه که الان زمانه که نونتویه لدنیا و زور کز ای بی سی تو و لحو هشت جگه و خریبون لامیدیا کن و فیلم برداریان دیگه کرد زوشتی که زقو برچاو بو و به جوانی چون اگداریشی هی لسر میجوی کرد به جوانی توانی پیوندی بینی او چون لبچرین و اشکنجه کردنی کرد و اشکنجه کردنی جنان و هروها لدلد کراو پرچه پرچه کراوی کردستان و او نتوا به تای او خلق نشان به که زور زور زقو برچاو بو براستی زور لعوانی که لبه بشتاریان کرد بو لو کنفرانسیا گشتیان به تایبت کاتیان گرد و دوائی هاتن لسر وقسیان کرد و زوریشیان زور تحت تاثیر قراریان کرد و زوریان گریان لوی که لقسکانی او دیارکه هروها که او تم زور شته کی خوش لدا هاتوه باسی کرد پاش لقسکانی و تی که من نتوی کم کس نتوانه بلای که تو هیچ نید کس نتوانه پیم بلای که تو ایتر نتوی اگنید ایتر کاتی اوه نماو که با کرد بلای تو هیچ نید کاتی اوه نماو که ایتر کرد جنساید که بلام خوشی هروی که به وجود توانی او شانوی اجرا کاتو قصب کاتوانه زور تأثیره که زوری لسه خلق دانه بو یو ادارم له برنامه کانی ده تو ده به تایبتی او مجاره زورت له چارچوی برنامه سکو ده که پنځمانه پیشکش دکره پما به وشکه مزور له رګای انټرنیټ او دی بین له سر تور انټرنیټ ول سر مال پاری تیش تی وی بتوانم لګال کلارا او هروال اروپاج لګال کشي چی دی کی سر کوتوی کورت ک رنګ له هولند او تو یجه پک بنم ګالکس پاسپو بشتاری ای او ای برس ډاکټر سریای فلاح سروچی کمیټی پشتیوانی له مافی جنان او مافی مروف دانشتوی لس آنجلس لولاته گرتوکان امریکا استاج برس مجیدی حقی چالاکی سیاسی باب زانین 63 همین سال و غری دامزراندنی دولتی جمهوری کردستان و کوماری کردستان چون دنر خینه و لروانگی برز یعنی و بتایبتی لروانگی و کلبری اکادمیک و لروانگی زانستی و بچاویلکی زانستی و برس حقی ام دیار د گرینگی میجوی سیاسی خلقی کردستان چون دبینه برای حقی گلکس پاس لوی دعوی امتن با بشتاری لعباس یا رو دا قبول کر تکای فرمو میتر سدارز نبوی و ایمتن باشت فرمو خلا اگر جوتن لپرسیارکی من باب زانین برستان لروانگی چی زانستی و 63 همین سال وگری دا مزرندنی دولتی جمهوری کردستان یا بواتای چی دی که کماری کردستان چون دبینن و چونی حال دستن جن؟ اول راستی به خاطر من نخست خون بیشتر لب دانم که لیک دنوای زانستی لپنده لگر کوماری کردستان مکم برای اول که من خوندن کم خوندن کی دیگه و صورت کاری او کتنه آوانه کسی که خوند بیا میدونم خوند برام بر حال بکار کی کرد و کسی که حاول دو لدرجه خبرات و لدرجه آمکه شرکت زیاد متحدم هم و آشنایی با میجوی دامزرانی کماری کردستان بم لو روانجه در اگر بتوانم اشتک به مکر عرض کنم پر باش تبید اوی راست بیر کماری کردستان لحل مجید در دامزران کلوی در سر اشتک جیگای سرد جب یکم اگر لروانجه سیاسی ها تماسه بکنید لحل مجید شب دومی جهانی دکات اکتا کبو چایی سیاسی و برای بری لناوچه جیر دفراتی یا لناوچه اکتا کماری کردستان دامزره بود حزب ديمقراطي كردستان در ربري پيش آقاز محمد تواني لمايك كمتل يك سال يا بلن لشش مانگ دا بوشاوي سياسي و ربري يكا لوي پر بقاتوا و امشت اگر بگرانا بو ميزيو بو که لماو پيش چندين شوري كي كرد چندين سال هزار كرد دوائي اوك چندين سال شروع يان كرد بو خبات يان كرد بو خون يان رشد بو خون يان دا بو بدا خواب آمان دا گيش بود كسي لبوني ریبری که دانه و قدیمه که وقت پیش وقت محمد با حزبی که مدرن که بخونینه وقتی مدرن هست میدان او باشه سیاسی و ریبریه پرس دوا حوکات لگل اوه خدم دیموکرات کردستان یا کماری کردستان توانی دو هل مده که لیو ده بقیه امکاناتی که لدست ده بو هم پیوندی لگل نقوب ایران لگل اپسیونی ایران یا رخصاصانی دموکراتیک ایرانی هم مش حفظ داتم که حوکاری و آس پیوندکانی لگل حکومت ملتاق بخشن با آسیب گینید
حکومت ملی آذربایجان هم به کمربند که امنیتی در نیوان ایرش حکومت مرکزی و حکومت قبل کوماری کردستان و هم به پرده که پیوندی در کوماری کردستان و یکتی سوویت تا او جگرمان بزارم او پاتنیا رگاه بود بو کوماری کردستان بود روی بود دنیای درخم لگل اپس کوماری کردستان هاولی دوا که ربطی آبوری کوماراتی خلق لو پات کشف پیداتن بون مولا لگه فکرنی بازرگانی دا دانانی وزارتی بنای وزارتی بازرگانی فروشتنی تن که او قادیک لبه همکاری شکالی کردستان با بو بو سوویت هاولی دوا که صنعتی بازرگانی یا بازرگانی یا بازاری کراوه در نام کردستان دا پرد میبداد دکاتک دا او کسانه که پیشیواری کماری کردستان بون حکومتی که سوسیالیستی بو که باوری بونمونه با بازاری آزاد نبون جا لو راجع ربیم با کماری کردستان چندین حایبتنی هیا که لوانه لگل خاصیتکانی دی که یا حکومتکانی حوتش جیواز بی یکم دموکراتیک بونی اوه دیجی فاسیت بونی اوه سر رای اوه کمالگای کردی کمالگای کومالزای پرتی کومالزای کی پات کوتو بو بلم طالبونی او پتا بار با بنما قات دی برادیت دا نو جولانوی کتا پر پیدانی دی برادیت دم پرتی سم په مو او شانه او نه استاس بو ما جګو هر او کشن او هو نه کومه بنمای اخلاقی او فکری سیاسی دی پرکنسان که امروی دوی شپتال تدامتراندنی کوماری کردستان و که بده فرقه یازه ماگی خواهند استاس ایمه وفادار به رباطی او کوماره بید برای از کاغ مجیدی حقی پرسیاره که گرینگ لچوارچیوی بوار یا رشتکی خود لبواری خویندن دادین مگوره اویش مسئله ماس میدیا و راگیندن لکوماری کردستان دابو هر وکو باست کرد بیرو بوچونی زالی او کاد لناو چکده بیرو بوچونی کمونیستی و ترانات دروزبونی فرقه دموکراتیکی آذربایجانیش با سروکاتی پیشوری لتوریس لجر تأثیری او روته دابو که بچشنک میجونوسانی جور بجور بتایبتی میجونوسانی سر با یکیتی زوویت کاتی دین دنوسن دا لمحابات آزادی چی برچاو لگوره دابو خالک توانیوان رادوی جور بجور جوی بگرین لحالک دا لتوریس تنیا جویان لرادوی مسکو بوا او کراوی میدیای و راگان لحلو مرجی او کاتی کماری کردستان دا چون لیک دادن و چونی دا بین نوحالی دا سنجنن؟ یکشم که دا بیر شواب بو که یک لکارکانی کماری کردستان که دسمانه بلیتن دوزنوی ساسنامه حوپش یا ساسنی نتوه بو با اصلاحی امرو اوانه سیاسیکات دور باشده کن او چش براس میکردنی یا بسر میکردنی خوندن دسمانی کردی بو عمل جگاه توری جیالوه بپم باید جیال تایبت مدیکانی کردستان قد کردستان به هوی اوکا بلاتی که رنجین و زنگی و اوک رنجین و زنگی که دبیت هوی اوک سنوشت انسان سنوشت سره چشم دید سنوشت بیت باوری به پلورالیزم باوری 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 هبی که خلقانی تیه قبول بکاتم اوانای که جگه لخون لبنجی کشم دقسی او او آزادی من دورت لرولی پیش و قاضی محمد دبینیم اگر سرنج بفرمون قاضی محمد و گاندی و نلسون ماندلا تقریبا هاو اصل او خاطر که اوانه در سیام خبات سیاسی خد البته او خاطر نلسون ماندلا در بسی بخبات سیاسی نکد بود مرام گاندی او خاطر که خبات سیاسی در سیاسی کد بود او خاطر لهندوستان بود ببولن لآفیفای باشوری بود کسی که وقت پیتا و قاضی محمد کاغ مجید ببورا باسی ماندلا دا که قصکت بشکر دبرم بلام هیوادارم لجه که جه بگری کن چون که تلفونکت دنجی زور خراب اگه تا جوی ایمه و هیوادارم بیسرانی خوشویست و بینرانی برزی تیش کتیویش بتوانن کلچی پیویز لقصه و لدوانکانی یوور بگرن تکایه فرمو استا چونه؟ استا باشتره فرمو دایلی بورد دکم اویتن نلسون ماندلا و گاندی که لآفریقای آشور خوندن یادت بکرد بو و لوید اخباتی دموکراتیک و حوکات لگه دنیای در و آشنا بون کسی که لکردستان و دور لآفریقای باشوری دور لدنیای دفراتیس و دنیای پیشو سر حالات بکو پیش آقاد محمد که بحکم مطالعه بحکم اول که دتوان قلم بکو فلسوفی بکو کسی که دواروجی دی بینی کسی پیکر دبو او ویژیون او و بینی او بوداهاتو لسر بنمای بینی یکی آزاد فاقه نبو بینی یکی
بە جەمعیەکان بەگرێتن تاکەکانش مافی خۆ دەبرێتن لەو ڕوودا هەموو حمایەتەکانی ناو کوردستاندا لەو دیموکراسیە کە لە کوردستاندا هەبوو لە کۆماری کوردستاندا هەبوو لەدەست دەبێت بەڵێ کاک مەجی خۆشەویست گەلێک سپاست دەکەم بەداخەوە کاتی بەرنامەکە تەواو بووە من پرسیاری دیکەم هەبوو هەر لەو بەستێنەدا بەڵام دیسان گەلێک سپاستان دەکەم بۆ بەشداریکردنی ئەوەی بەڕێز لە قسە و باسی ئەو ڕۆی تیشکاوێژدا لە تیشک تیوی بینەرانی ئێژا خۆشەویست بەم چەشنە و بەم جۆرە دەگەینە کۆتایی ئەو جارەی مژار و بڕگە جیاجیەکانی بەرنامەی تیشکاوێش کە بە بەشداری بەڕێزان هەمزەی بایزیدی چالاکی سیاسی و کادری دێرینی حیزبی دموکراتی کوردستان ئێران و هەروەها نوێنەری پێشووی ئەو حیزبە لە کۆنگرێ نەتەوەکانی ئێرانی فیدرال دکتۆر سوریای فەلاح دانیشتووی ئیالەتی یا ویلایەتی لۆس ئانجلس لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و هەروەها ڕێزدار مەجیدی حەقی کە ئەوانە سەبارەت بە پرسی یەکگرتنی و پۆزیسیۆنی ئێرانی بەشداریکردنی چەند چالاکێکی کورد لە کۆنفرانسی هونەری زانستگای کالیفۆرنیا لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و ڕووداوی مێژووی کۆماری کوردستان قسەیان بۆ ئێوە بینەرانی بەڕێز و خۆشەویستی تیشکتیوی کرد حتما سەرنج و تیبینیەکانی خۆتان بۆ ئێمە بەڕێ بکەن بۆ ئەوەی کە ئێمە بزانین بەرنامەکان بە چه ڕێگاو ئاقارێکا بەرینە پێشێ بۆ ئەوەی ڕەزامەندی زۆربەی ئێوە بەدەست بێنین لەوەی کە لەگەڵمان بوون گەلێک سپاس هەر بمێنن بە شادی و تا پێگەیشتنەوەیەکی دیکە سەرساخ و سلامەتی